موچەکەشی کەمتر بێ بڕۆ چکە تۆ دەرفەتەکە لەوێ دەست پێ دەکاتن لەوێ کلیلی ژیانەکەت ڕەنگە دەست پێ بکاتن لەوێ شتەکان هەموو بکرێنەوە باشە کوڕە دەوڵەمەند کوڕە دەوڵەمەند هەر فەیسیشت ماشەڵڵای دێ ینی لە سفرەوە دەست پێکردن کووە شکستی هەیە بێتاقەتی هەیە بەس سەرکەوتنەکەیە ئەگەر حەزت لێبێ بڕوا بکە هەموو شتێک ئاسانە کە دەیکەیتەوە لە خۆتەوە حەزت دەچێتە سەر ئیشەکە حەزت دێتە سەر بوارەکە پۆزی هەبوو لە ناو خەڵک دەبم لە کەناڵی ئاسمانی بە دایکت و باوکتوانە و دیگە کوڕێکمانەیە کەسێکمانەیە لە تەلەڤیزیۆن ئیشەکە لە ئیعلامە ئیشەکە ئەترەوە زۆر مهم بوو. یان پێت وایە هێشتا ئومێدێک ئومێدی گەنج هەبێتن لە کۆمەڵگەکەی من؟ ساڵتان لێبێ بینەر و بیسەری ڕادیۆی تەبا بەخێربێن بۆ ئەڵلقەیەکی نوێی پۆدکاستی تەبا. تەبعەن لە ژیانی ئەمڕۆماندا هەر کەسە و هەر گەنجە و دەوێ بوارێک هەڵبژێرێ ئیش بکات لەو بوارە. بواری میدیایی، بواری تەلەفزۆن، بواری تەکنیک یەکێکە لەو ئیشانەی ئەتوانم بڵێم زۆربەی زۆری گەنجەکانی ئێمە دەیانەوێت لەو بوارە ئیش بکەن و حەز و خولیایان بۆی هەیە. جا بۆ ئەو مەبەستە کەسێکمان بانگهێشت کردووە 13 ساڵە لەو بوارە ئەزموونی هەیە ئەویش کاک زریان عاسم. کاک زریان زۆر زۆر بەخێرهاتی. زۆر سپاس کاک عەبدوڵا گیان. سەلامەت بی زۆر زۆر سپاس. حەز دەکەم بیدایەتەن بۆی دەست پێ بکەین کاک زریان عاسم کێیە؟ زۆر سپاس. تەوان من زریان عاسمم پسپۆڕی میدیای فرە ڕەنگ یان ڕوونتر بیڵێم شارەزا لە میدیای فرە ڕەنگ و لە ئێستادا بەڕێوەبەری کۆمپانیای ماهیار ئەجنسیم ئیتر ڤیددیۆی فێرکاریش بڵاو دەکەمەوە لە سوۆسیال میدیا و هەر لەسەر ئەو مۆزۆعی میدیای فرە ڕەنگە حەزەکەم شتێکی خۆش لۆ باسکەم کاتی خۆی برادێکم هەبوو پێکەوە بووین لە 2000 و دەوروبەری 2020 و ئەوانە content ی دەنووسی لە content نووسی زۆر زۆر باش بوو باشە کاک دیار ئێستا لە وڵاتی بەریتانیا دەژی ڕێز و سڵاو بۆی هەیە پێکەوە دانیشتبووین ئاوا باسی ئیش و کار و ئەو شتانەمان دەکردم کاک دیار باشە پرسیارێک لێ دەکەم بە حکومیەوە تو لە text و لە content و تەمە کاک دیار پێت شتێکی ئاوام لۆ بنووسە یەکسەر دەینووسی ماشەڵڵا ئەو بەهرەی زۆر زۆر باشی تێدا بوو یعنی بیرۆکەی لۆ دەهات text ی لۆ دەهات شتی زۆر باشی لۆ دەهات تو کاک دیار ئەگەر کەسێک بۆ نمونە لە کامێرەمانی شارەزابی لە مۆنتاژ شارەزابی لە گرافیک شارەزابی لە 3D شارەزابیت لەو مەجالە هەمووی شارەزابی چی پێ دەڵێن تمێسە بەخۆم بڵێم کامێراوان ئەو بوارەکانی دیکە چی لێکەم بڵم گرافیکمان بوارەکانی کەسی لێکەم ترش تقریبا سعاتێکی نەبرد وتی کاک زریان وەڵاهی شتەکم لۆ هاتیە کە ئەوانە هەمووی پێکەوە کۆ دەکاتەوە هەمووی پێکەوە لە ژێر یەک ناوی کۆ دەکات طبعا پێشتر زۆر زۆر ینی دەگەڕام دەموست ینی پاژناوەکەم هەبیتن کەشتانە کۆکاتەوە پێکەوە چکە من بەڕاستی شارەزایم لە هەمووی پەیدا کرد لۆیە ئەو ئەو ناوی لۆم داناگوتی پسپۆڕی میدیایی فرەڕەنگ یان شارەزا لە میدیای فرەڕەنگ کە ئەو بابەتانە هەمووی دەگرتەوە ئیتر ئەوە بوو ئەو ناوەی دۆزیەوە زۆرشم ناوە ئابزەبت بەکار نەهاتبوو لێرە ئیتر بۆوە لە 2020 ئیتر دەستم پێکرد و خەڵک زیاتر دەمناسێتن من لە 2000 و تقریبا هەشتەوە لە 2010ەوە وەکو بڵێ حەزم چووە ئیشەکە ئیتر لە 2002 سەبر سەبر و کەمە کەمە هاتمە ناو مەجالەکە چیرۆکی جەنابت زۆر کەس کە لەوانەیە ئێستا بینەری ئەو پۆدکاستەیە زۆر گەنج دەڵێتن کاک زریان ئێستا لۆ نمونە بە حازری هاتبیتە سەر سەر ئیشەکە بوویتە بەڕێوەری ماهیر ئەجنسی و تاوک وەچ کابرا گوتنی لە بابیەوە لۆی مایتە باشە کوڕە دەوڵەمەند کوڕە دەوڵەمەند و هەر فەیسیشت ماشەڵڵای دێ بژی سپاس سەلامەت بی حەز دەکەم بزانم لە سفرەوە دەست پێکردن کووە جەنابت لە سفرەوە دەستت پێکردە گەنجێکی بەتوانای با بزانن گەنجەکانمان ینی لە سفرەوە دەست پێکردن کووە شکستی هەیە بێتاقەتی هەیە بەس سەرکەوتنەکەیە سێگە کاک عوڵایسە زۆر کەس کە دەبینێتن بۆ نمونە مەسەلەن ئێستای من دەبینێتن بۆ نمونە کامێرای زۆر باشم لایە lighting ی زۆر باشم لایە کۆمپیوتەری زۆر باشم لایە ئەو پرسیارە لە خۆی دەکاتن دەڵێت ناتوانم من ئەو شتانە بکەم ئەو ئێستا ئەوەی لۆ فەراهەم بووە هاتوتە بەردەست یعنی تۆزێک ها ئەو ساردبوونەوەی هەیە خەڵک زۆر کات background ی پشت شتەکان کەمتر دەخوێنێتەوە من لە 2010ەوە کە دەستم پێکرد لە دەرەوەی شار بوو. لە کەڵک بووم ئەو کاتی لۆ هەولێر لە بۆ کەڵک زۆر دوور بووە تۆزەک وەسایلی گواستنەوە ئەو شتانە کەمتر بوو باسن 2010 سەردەمێکی دیکە بوو تەکنەلۆژیا کەمتر بوو تازە یعنی ئینتەرنێت بڵاو دەبووەوە ئەوانە حەزم چۆ ئیشەکە یعنی زۆر جار هەیە کەش حەزێک لە ناو مرۆڤ دەچەسپێتن یعنی هەموو شتێکی بۆ دەکەی ڕاستی من حەزم چۆ ئیشەکە و سەبر سەبر دەستم پێکرد ئێستاش لە بیرمە داپیرم ڕۆشت بۆ حەج کە ڕۆشت و هاتەوە پێشی بڕاوتی چتان دەوێتن هەریەکە و تۆزێک تەمەن مانگچ کە بوو من وڵا حەزم لێ کامیرەیەکم بۆ بێنی کامێرەیەک پیشانداڵی بوو بەڵێ بەڵێ نا کامێرای گەورەتر بوو ڤیددیوی تۆمار دەکرد نازانم بزەبت ناوەکەی چێت تۆزێک لا کێشەی بوو ئەوە دەتکردەوە وتم حەزم لەو کامیرەیە ئەگەر بۆم بێنی وڵا ئیتر ڕۆشت هاتەوە دوو کامێرای هێنا بوو یەکیان بۆ من یەکیان بۆ یەکێک لە خزمەکانی خۆی لەوە دەستم پێکرد ینی ڤیددیۆم دەکرد ڤیددیۆم دروست دەکرد پارچەشتم دروست دەکرد حەزم دەچوێ ڕیکۆردم دەکرد هات تۆزێک شتەکەم تێدا دۆزیەوە تر سەبر سەبرە و کەمە کەمە تا گەیشتە نزیکەی 2002 ئەوانە کۆمپیوتەرێکم کڕی کۆمپیوتەرێکی زۆر گەورە و زەبەلاحم کڕی چونکە کۆمپیوتەری ئەو ئەو سەردەمەوە جا تازە لاپتۆپ دەرچووشیان هەبوو لە بزەبت پشتەوە. لاپتۆپ و ئەو شتانە هاتبوو ئەوانە نرخیان هەرزانتر بوو نرخیان زۆر هەرزانتر بوو کڕیم لە ماڵەوە خەریکی فۆتۆشۆپ و ئەی دەستکاریم دەکرد سەبر سەبر و کەمە کەمە لەگەڵی ڕۆیشتم تاوەکو دەوروبەری 2011 تقریبا ئا 2011 بوو چونکە پێشوەختە مەسەن پارچە پارچە ڤیددیۆم دروست دەکرد و ئەو بابەتانە شتێکم لەلا هەبوو ینی ئەرشیفێکی کەمم هەبوو هاتم یەکێک بەوەی خزمێکمانەوە یەکێک لە کەناڵەکان کەناڵە ناوخۆیەکان وتی من کەسێکم دەوێت مۆنتاژ و شتی وا بکاتن وڵی تر لە ڕێی فلاشێکەوە ڤیدیۆکەم دا بۆ خزمەمان هێنای هەولێر و شتەکانی زۆر جوانە بەڕاستی ئەو شتانە زۆر جوان دروست کردی ئەوانە با بێتن تر ڕۆیشمە مقابلە ئەوانە یەکسەر وەرگیرام یعنی بەبێ هیچ ئەم لا ئەولام قەت تەوقعی وەم نەدەکرا ئەوە بە ئاسانی لە کەناڵێک یەکسەر وەربگیرێم و ئەوانە وەرگیرام دواتر ماوەیەک لێ بووم دەستم بە ئیش کرد و شتی باشتر و هاتۆ کە دەڕۆیتە شوێنی بەرزتر کامێرای باشتر دێ کۆمپیوتەری باشتر بێشتر جوانتر دەبێ ئەوە هەر ماڵمان لە دەری شارە ینی هات چۆم دەکات چۆم دەکرێت هەموو ڕۆژ چۆم دەکرد ینی پارەی ئەو پارەی کە وەرم دەگرت هیچم نەدەگەڕاندەوە ماڵ ئەو کاتی دەم خوێن لە مەکتب بووم ینی هەم خوێندنەکە دەکرد هەم ئیشە خوێندەکەم دەکرد و ئیشەکەشم دەکرد بزەبت یعنی هەموو پێکەوە دەکرد time management ەکەت کردبوو دەزانی چۆن بوو کە حەزت لە شتێک دەبێتن بڕوا بکە یعنی هەشتە قورسەکانت زۆر لە بیر نامێنێتن بۆ نمونە تۆ گەر بەیانی مەسەلەن سعات هەفتیش هەستی لە خەو شەو ئەگەر تۆ حەزت لێ بێ زۆر لە ئیشەکە 12 یەکیش بۆی بخەوی هیچ کێشت نابێت لەبەرەوەی دەزانیت تموحێکت هەیە یعنی شتێکت هەیە لە بەرچاو کە تۆ دەزانی لە مستەقبل پێی دەگەی vision ەکەت دانایە لە مێشکی بالضبط. ئیتر کە طبعا دوای ئەوە فترێک وازم لێ هینا لەبەرەوەی پارەکەی زۆر کەم بوو کەم بوو پارەکەی و ڕێگایەکە زۆر کێشە بوو بۆ من یعنی ئەو ڕێگایە زۆر زۆر دوور بوو هات و چۆ خوێندن و ئەو بابەتانە خوێندنم کردە ئێواران ئەنی ئێواران دەچوومە شەوان ئیشەکە بەیانیانیش ئیشەکەم دەکرد فترێک وام لێ کرد دووبارە وازم لێ هێناوە وازم لێناوە هەر لە لای خۆمان خەریکی ئیشێک بوو لە بیرمە ئەو کاتی ئیشێکم دەکرد بە ڕۆژ 500 هزارم وەردەگرت مانجی 500 هزارم وەردەگرت لە ئیشەکەدا وڵا دوای ماوەیەک لە یەکێک لە کاناڵەکان تەلەفۆنیان کردوتیان کاکەمە پێشتر ئیشی تۆمان دیتۆ لە یەک شوێن حەزەکەین بێ لێرە ئیش بکەیت تەمانەوە کەناڵێکی ئاسمانی بوو منیش زۆرم پێخۆش بوو یعنی کەناڵی ئاسمانی ئەو سەردەما یعنی لێ ئەگەر کارت بکردبایە بەڕاستی ئەکید دەتون پۆزی هەبوو لە ناو خەڵک دەدوم لە کەناڵی ئاسمانی بە دایک و باوکتوانە و کوڕێکمانەیە کەسێکمانەیە لە تەلەڤیزیۆن دەکات لە ئەلامە دەکات ئەترەوە زۆر مهم بوو بەڵام موچەکەی 400 هزار بوو 400 هزار ئەوە ڕێگا و ئیتر ئەوانە هەر هەمووی ینی لە بیرمە ینی بنزین ئەو کاتی لتری بە هزار بوو هزار و شتێک زۆر گران بوو لە بیرم ناچێتەوە ئەو فترەیە بزەبت گرانتر بوو زۆر گرانتر بوو یعنی لە بیرم دێ کە من ڕۆیشتم طبعاان وازم لەوە هێنا وتم کێشەم لەوە نییە ئێستا زۆر کەس هەیە بڕوا بکە یعنی ئەگەر موچەکەی بۆ نمونە 500 دلار بێ زۆر جا باسیش دەکەم ئەگەر موچەکەی 500 دلار بێ بەڵام تموحی ئەو ئەو ئیشە نەبێتن لە شوێنیشتر ئەگەر دەرفەتێکی بۆ هاتە پێش یان شتێک هاتە پێش ئەگەر موچەکەشی کەمتر بێ بڕۆ چکە تۆ دەرفەتەکە لەوێ دەست پێ دەکاتن لەوێ کلیلی ژیانەکەت ڕەنگە دەست پێ بکاتن لەوێ شتەکان هەموو بکرێنەوە ڕاستە پارەکەی کەمە باشە بەڵام تۆ لەوێ لەوێوە لەوێوە دەست دەکەیت بەو فکرێک کە خۆت پێکتە ڕویایەکت هەیە چە ئامانجەکەت هەیە لە بۆ چ دەژی بۆی دەست پێ دەکەی خاڵی دەست پێکت دەبیتنەوە بابم ڕازی نەبوو بام ڕازی نەبووتی کوشتی وا دەویتنە تو معاشت کەمتر بی و دەچی ئەو پارەی هەموو دەدەیتە ڕێ باشە تو یعنی هیچ ئیشەکەت نەکرد تر وەڵ حاصل دوای بینە و بەردەیەکی زۆر و ئەوانە مناقەشات و تێگەیاندن و لە یەک حاڵی بوون تم مستحیلە دەبێ بڕۆم ینی ئەم دەزانم لەوێن دەرێ خۆ زیاتر دەناسرێم زیاد چکە لە کەناڵی ئاسمانی بڵێنەڵی ینی بە هەزاران کەس خەڵک شت دەبینێ ئیشەکانت دەبینێ کارەکانت دەبینێ وتم با بڕۆم فترەیەک دەڕۆم بابزانام چی لێ دێتەوە هەر ئەوەیە چکە ئەوەی من دەمەوێ بەڕاستی ئەوەیە ینی وەکو بڵێ شتەکەم بۆ هاتوتە پێش خەونەکە سەبر سەبرە حەز دەکەم دێتە پێش پارەکە بەلای منەوە گرنگ نەبوو طبعاان لەو سەردەمی ئەوانە ئێستا ڕەنگە بڵێم زۆر پارە مویم نەبوو نەخیر ئێمە ئەو کاتی ینی بڕوا بکە لە خانوویەک بووین نازانم یعنی زۆر بچووک بوو ئەمە تقریبن عیلەیەکی هەشت نۆ نەفەری بووین معیشتمان بەو جۆرە نەبوو بۆ شێوازە نەبوو ینی من هەر باوکم خۆی سیارەیەکی هەبوو شەریک بوو لەگەڵ یەکێشتر ینی بەو شێوازە بوو ینی زروفمان باش نەبوو بەو شێوازی بڵێم کاکە واز لە پارەکە دێنم دەی بەڵام دەمزانی فترەیەکی کەمە تێدەپەڕێتن و ئەوەی ئەمن دەمەوێتن بە پشتیوانی خی گەورە دێتە دی وەڵا دەستم پێکرد و ڕۆیشتم ئێستاش هەموو جارێ لەگەڵ بام بازەکەم جا دەڵێم دەڵێ تو ئەوجا تقریبا سێ مانجێک ئاوا چوار مانجێک بەو شێوازە من هیچ پارەم نەدەێناوە هیچ هیچ هەمووی لە ڕێگا و لە مەسروفی خۆم سەرفم دەکە جاری وابوو نەدەهاتمەوە نەدەگەڕامەوە چونکە هەموو ڕۆژێ ئەو ڕێگا زۆر زۆر زەحمەتە بزەبت ئەو کاتانی کە مەکتەبیش بەتابی لە ناو هاوین بوو ڕۆیشتم فرسەتێکی باش بوو من کە قوتابخانەش نەبوو ئیتر دەستم پێکرد بەو شێوازە دەستم پێکرد سەبر سەبرە لەگەڵی ڕۆیشتم ڤیددیۆم دروست کرد ئێستاش لە بیرمە لە ناو ئەو کەناڵە خۆم دەستم دەدا شتەکان یعنی ئەوان داوایان لە من نەدەکرد کە داوایان نەدەکرد بە خۆم دەڕۆشتم فکرەکەم دەهێنا و ڤیددیۆم دروست دەکرد و edit م دەکرد و مۆنتاژم دروست دەکرد بڕوا بکە کاک عەبدوڵڵا ئەو کاتی بەرنامەی After Effects زۆر زۆر کەم خەڵک بەکاری دەهێنا ئێستاشی لەگەڵدا بێ من یعنی ئەگەر بڵێم بە After دەستم پێکرد باشە یعنی بڵێم بە پرۆگرامی After Effects دەستم پێکرد کە title ی هەواڵم دروست دەکرد title ی بەرنمەکانم دروست دەکرد لەو لەو سەردەمەی کە باسی دەکەم گەیشتە دەوروبەری 2013 پێش چاردە و ئەوانە نەبوو خەڵکەکە زۆر زۆر کەم بوو لەو مەجالە لە کۆمەڵگەی مە بزە زۆر کەم بووە لۆش ینی ئەگەر دیقەت دابێتن لە کەناڵی ئاسمانی و ئەوانە ناوخۆش هەتا شوێنە گەورەکانیش زیاتر ئەوانەی خەڵکی دەرەوە ئیشیان دەدەنێ لۆ نمونە هیندیەکان ئەو بابەتانە هەمووی نوێ بوو ئەوەی هەبوو هەمووی local ی بوو یعنی خۆی فێر کردبوو هاتبوو پێشەوە ئیتر من لەوە زۆر زۆر باش بووم یعنی جێ دەستی خۆم کردەوە لە ناو ئەو کەناڵە و موچەکەیان زیاد کرد وتیان کاکە گەر دوو shift دەوام دەکەی ئەوە موچەکە دەبێتە double ئەوەندە لە بیرمە نزیکەی ملیۆنێکم وەردەگرت کە زۆر زۆر باش بوو زایدن لە کەناڵ و بەرپرسیارەتیان پێم دەدا دەیاون ئەو شتە بکە بەڵام لە یەکش زۆر مشکلم هەبوو من لە مەوزوعی خوێندن و ئەوانە تۆزێک سەراحەت بڵێم تەمبەڵ بووم یعنی بۆیەش لە ئاخیری ڕاستی تەواوم نەکرد ینی هەر تەواوم نەکرد هەرچەندە شتێکی باش نییە من هەموو جارێ یعنی بۆوانە دەڵێم زۆر کەس پرسیاریەوەم لێ دەکات دەڵێ چی تەواوم کرد دەڵێم وتم شش دەڵێم شەشم تەواو نەکردیە لە شەشی وێژەیەوە وەستاوم نەڕۆشتم ئەوش لەبەر ئەوەی وستم چەند هەنگاوێکی گەورە بنێم زووتر پێی بگەم لەبەرەوە بوو دەرفەتەکە وای خواستکە ئەگەر نا من هیچ کاتێک یعنی support ی ئەوانە ناکەم کە واز لە خوێندن بێنن و بخوێنێ سەخۆم برایەکم هەیە هەر لە مەجای من ئیش دەکاتن هەم دەیخوێند هەم هێنامە ناو ئەو مەجالە هەم خوێندنەکەی وا خەریکە تەواو بوو ئەم ساڵ کۆتا ساڵی زانکۆیتی هەمیش وەک من هەر motion graphic کار دەکات و زۆر زۆریش زیرەکە ینی هەردوو بوارەکەی پێکەوە بە باشی بە تایبەتی لە مۆزوعی زمان و ئەوانە لە مۆزوعی تێگەیشتن ینی شتانی یارمەتی دەرە بۆیە کە دەڵێم تەواوم نەکردووە. هەز دەکەم دەیانێ ئەوانیش یعنی بۆ ستایلە بڵێن واز لە خوێندەکە بێنم دەی با منیش بە دوو بۆیە هیچ support ی ئەو شتە ناکەم من بە هیچ شێوازێک چونکە بەڕاستی خوێندن گرنگە بۆ تێگەیشتن بۆ کرانەوەی مێشکی خۆت بۆ یعنی بۆ زۆر شتی دیکە من زۆر شارەزایی و مەجالم نیە بۆ ناوێ بچمە ناو شاڵە ڕۆژی خۆی دابێت لۆ نموناگەر حەزم چۆوە سەرێ دەستی پێ دەکەمەوە بە تاکیت ڕەنگە دەرفەت بگونجێتن جاری واشە بە پیری ها دەڵێت دەڕاتەوە بەرهەوی شتێکی تر لەوێەوە دەستم پێکرد الحەمدلله قۆناغی سەخت زۆر زۆر هەبوون بەڕاستی یعنی بێ سیارەی بێ ئۆتۆمبیلی شتێک نەبوو بۆ گواستنەوە ئەوانە شوێنێک نەبوو لێ بمینێنەوە لە وەکو بڵێ لە داخلی دەماینەوە کاتیش هەروا بوو ونونە کۆمەڵە گەنجێ خۆمان خواردنمان حاضر دەکرد یعنی ئیتر بە زروفێکی ئاسان تێنەپەڕیم بەڕاستی پێ بڵم یعنی بە زروفێکی قرس تێپەڕیم هەتا وەکو گەیشتوتە ئەو قۆناغی کە الحەمدلله لە فەزلی خوای گەورە پاش ماندی بوون و جوهدێکی زۆر زۆر طبعاان ئەوە دووسێ پۆتکاسی دەوێ ئەگەر قسەی لەسەر بکەیت کە هیچ شتێک بە ئاسانی بەدەست نایە بەڕاستی گەنج لۆ نمونە لە ناو کۆمەڵگەی مە بە عام یانێ بە شێوەیەکی گشتی تەماشای دەکەی لۆ نمونە دەیانوێت دەست لە بۆ شتەکی ببەن بەڵام ڕادەوەستن یان سار دەبنەوە ماوەکی کاتیە حەزیان لێیە واز دێنن بەڵام یەکەمین شت حەز دەکەم بێنە سەر ئەو خاڵە خاڵی خۆ دۆزینەوە لۆ نمونە تو خۆت لەو بوارە دۆزیتەوە هەتا باویشت بۆ ناوای ڕازی کردیا لۆ نمونە گەیشتی ئەو ئاستەی ئێستا وە جدی زۆر ئاسانیە زۆر زۆر زەحمەتە یانی جوهدەکی زۆرە ماندوبوونەکی زۆر زۆرە ئێ گەنجەکانی مەش لەو خاڵە نازانم زۆر ساردن بیرۆڕای تۆ چییە لەسەر ئەو بابەتە؟ دەست خۆش کاک عەبدوڵا گیان وەڵا جا ئەمن بەس بابم نەبوو ئەمن دایکیشم کە وتم واز لە مەکتەب دێنم لە بەرەو ئیشە نزیکەی مانگ و نیوێک بوو هیچ قسەی لەگەڵ نەدەکردم زۆرم پێ ناخۆش بوو ئەکید ناخۆش ینی مەوقف ئەو کاتی ئەو سەردەمەی زۆر ناخۆش بلو من کە ئەو شتانە ڕووی دەدا دەمزانی ئەوان لە مەسلحەتی منیانە یعنی لە بۆ مستەقبلی منیانە بەڵام منیش بە خۆشم شتێکی کەم دەبینی باشە خۆ دۆزینەوە یعنی من خۆم دۆزی بۆ ڕاستی چکە گەیشتم و ئەو فترەی کە کە وازشم هینا یعنی خۆم لە ئیشەکە دۆزی بۆوە یعنی مستەقبلێکی ڕوون لە پێش چاوم هەبوو کە شتێکم زامن کردو ئەگەر خوێن نەکەشم لەو فەڕزنە تەواو نەکرد باشە دەتوانم مەعیشەتی خۆم دەتوانم ژیانی خۆم یعنی بەو ئیشە پێ بەڕێو بم چکە بەڕاست پێ بڵێم ئێستا لە چاو ئەو سەردەمە زۆر زۆر فراوانتر بوو ئێستا داخوازی لەسەر ئەو کارانە زۆر زیاتر بوو بەتایبەتی لە مەوزوعی میدیایی ئێستا هەموو شتێک بۆتە میدیا یعنی تۆ گەر لە دوکاندارێکی زۆر سادە و ساکار و بەسیتە تا دەگاتە کۆمپانیایەکی زۆر زەخم بەبێ social media و بەبێ support ی ئیعلامی بەڕێوە ناچێتن باشە لێ ئەو خۆ دۆزینەوە لە بۆ گەنجان بەڕاستی من زۆر جار ئەو قسەیەش دەکەم زۆر کەسیش ئەوانەی کە لە خولەکەی منیش بەشدار بوونە بڕوا بکە زاری وایە نازانی مەسەلە چی هەردێ دەیکڕێ ینی پێم وتی نەوتمە نامەی نردوتی ئەو لەسەر مۆبایل دەبێ پرۆگرامانە یعنی After و Premiere نەمدایتێ خولەکەم پێی نەفرۆشتووە ئەو پارە خەسار مەکە تۆ نازانی مەسەلە چییە نازانی شتەکە چییە جارێ بڕۆ بزانە بوارەکە چییە لەگەڵت دەگونجێ لەگەڵت ناگونجێ چونکە دەزانم تاکیدم ئەو پرۆگرامانە ئاسان نینە لە سەرتاوە دەست پێکەی کە دیکە تۆ software ە کۆمەڵێک option اتی زۆری تێدایە قورسە کۆمەڵێک plugin و tool و کە دیکە تۆ نازانی چی لێ بکەیت یعنی تر مشکلەی هەرە زۆری ئەو خەڵکە ئەوەیە کەوا زانانی شتێکی زۆر ئاسانە شتێکی زۆر زۆر بەسیتە ئەگەر حەزت لێ نەبێ ئەگەر حەزت لێ بێ بڕوا بکە هەموو شتێک ئاسانە کە دەیکەیتەوە لە خۆتەوە حەزت دەچێتە سەر ئیشەکە حەزت دێتە سەر بوارەکە زۆر کەسیشمان هەبووە حەزی لێ نەبووە بەڵام سەبە سەبرە دەستی پێکردووە حەزی بۆ چوو ئیشەکەی ئەوە کردو بەڵام ینی گەنجیمە خۆشمان گەنجین ئەو مشکلی زۆر زۆر هەیە بەڕاستی پێ بڵم یعنی بۆ زۆربەی کا دەڵێ وەڵاهی من دەترسم لەوەی ئەو خولە بکڕم یان ئەو شتەیە بەشدارم تیدا پارەکەم بفەوتێتن ئەخر مشکلەکە لەوەیە تۆ نازانی چ خولێک دەکڕی بەشداری چ کۆرسێک دەکەی باشە چ دەوێت لە مستەقبل دەتەوێت ببی بەچی ئیستا زۆر کەسمان هەیە بۆ نمونە ئەندازیارە دکتۆرە مامۆستایە هەر شتێکی ترە ئێستا من برای خۆم مامۆستایە باشە بەڵام حەزی لەو ئیشەی مەبوو هەردوو زەمە نازانانی هەر بەخۆمم بە عیلی و حەزمان وڵی لەوان حەزی لێ بوو خۆ دەمزانی ئەوە یەک ڕۆژیش ناتوانێت مامۆستایەتی بکاتن باشە یعنی هەر بەخۆشی لە ئەوەی دەزانی بەڵام تەواوی کرد وتی تەواو دەکەم باوە لەلایەک و ئەو ئیشەشم لەلایەک کە بابەتی خیندن و زانکۆوانە بابەتی زۆر زۆر دوور و قوڵە زۆر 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 هەڵبەسم لێ دێت یعنی تر کە بوارەکەی خۆی دیتەوە بەخوای ڕێگەکە زۆر زۆر ئاسان دەبی زۆر زۆر ڕوون دەبیتن بۆ منێ ئێستا من حەزم لێیە نازانم ئێستا من هەموو جارێ دەڵێم ئەگەر بۆ نمونە ئەو ئیشە نەمێنێتن ئەو ئیشە نەمێنێتن حەزم لە چی شێشترە حەزم لێ چ کارێکتر بکەم یعنی یەکێک لە هیواتەکانم ئەوەیە بتوانم لە یەکێک لەسەر شەقامەکان زۆر بە جوانی دوکانێکی خواردنگەی بچوک دابنێم باشە یعنی ئەوەی شێک لە تموحەکانمە دڵم فەرزنە ئەگەر بزانم لە ئێستاوە یعنی شتێکی ترم هەیە ئەلتەرناتیف بزەبت لە مێشکمدا هەیە بۆ نمونە ئەو دنیاە نازانی لەوانەیە سبەی ئیعلام پێچاو پێچ بێتەوە و شاشەش دەڵێم یعنی ئەگەر وابێتن حەزم لەوەیە و کە حەزت لێ بوو ئیشی لۆ دەکەی باشە ئەگەر لە عەربانەیەکی بچووکیش بێ لەسەر جادە سە زۆر کەس لەوانەیە بلێ مبالغە دەکاتنەوە تازە گەشتیتە مەسەلەن قۆناغەشی کە کۆمپانیاکان تەلەڤیزیۆنەکان هەموو ئیشیان پێیە قەت بێ ئیش نابێ ئەوانە بەڵام هەر بە جدیەوە قسە دەکەم یعنی ئەگەر ئەگەر لە واوا دامان نەکە و ئیشەش نەما ئەگەر لە عەربانەیەکی بچووک بێتن کە بای 100 200 هزارە با بای 500 هزار بە مشەوە لەوە دەست پێ دەکەم چونکە حەزم لێیە دەزانم ڕێگاکە بگرم باشە سەبر سەبرە لەگەڵی بڕۆم ماندوو بوون جوهدی دەوێتن ئەرەوەڵا سەبرگرتنی دەوێتن شکلەی گەنجی مە ئێستا کە بەڕاست پێ بڵم گەنجی کوردستان لە ڕووی بیرکردنەوە لە ڕووی تاقەتوانەوە زۆر زۆر باشە یعنی ئەو ئەو شتانە ئەوش ئەو بەهرە بەهرەی زۆری تێدایە بەڵام یەک مشکلە هەیە هەندێک پەلەیە دەیەوێت لۆ نمونە زۆر زوو بە شتەکان بگات بۆ خولەکەی تو دەست پێ دەکات سبێنە فول بیت لە هەموو شتێک ئەوە ناکرێتم بە هیچ بەزەبێت ئەمن زۆرم لە خولەکان وەرنەگرتیە کاوانەی داوایان کردی یەک لەوانە ئەو خاڵی تێدایە لەوەکە کە پێشی خولەکە بکڕێتن دەڵێت من بە چەندی دیکەەوە شتم لێ دێت وەکو تۆم لێ دێتن باشە بە چەند ماوە بە چەند کات ئەوە شتێکی زۆر زۆر غەڵەتە ینی من دانیشم بێ بڵم بە ماجێکی تر وەکو ئەوێ دەڵێ وەرە فێری زمانی ئینگلیزی بە بە هەفتەیەک خەراتریژە ئیتر ئەوانە زۆر تاسیری زۆر تەسیری هەیە حەز دەکەم بێمە سەر نقطەچیکە لەو بابەتی گەنج و ئەوانە بابەتی software و پرۆگرام و ئەوانە زۆر گەنج حەز و خولیایی هەیە لە بۆ ئەو پرۆگرامە بەس حەز دەکەم لە نقطەچی بدەین ینی گەنجی ما عەقڵی توانای زۆر زۆر لەوە گەورەترە لە هەموو شتێک یعنی ئەو software انە زۆربەی زۆری گەنجەکانمان فکرەوە دەکەنەوە ئەو tool انە زەحمەتە یانە ئەو شتانە ئەون بەڕای من بەو شێوازە دەبێ بیر بکەنەوە یعنی ئەو پرۆگرامانە شتێک بیتن هەتا ئەو شەی لەناو مێشکی تو ئەو شتە دروست بکاتن بزانە ئەو نەوعە فکرەت هەبیتن لە بوو ئەو ئیشەی لۆ نمونە من کە زیاتر دێنە ناو ئەو بابەتە چکە خۆ شارەزایی و پسپۆڕی ئەو بارەت هەیە لۆیە باسی ئەو بابەتانە دەکەم کە ئەو نەوە بیرکردنەوەی هەبی داهاتیەکی چاوەڕێ چ داهاتیەکی لێ دەکەی ئەها بستە هەر بوارێک ئەکی جێ خۆ دەکاتەوە ئەنەوە زۆر زۆر دەوری هەیە لە گەنجەکانمان خۆی مشکلەی ما لەگەڵ ئەو software و پرۆگرام و ئەو بابەتانەوە زیاتر قسە لەسەر ئەوە بکەین بۆ نمونە پرۆگرامی After Cinema 4D 3D Max Photoshop ە Blender ە مەسەلەن Blender ە من خۆم کە لە 2010ەوە زۆر بە قوڵی چوومە ناو مەوزوعی 3D و ئەوانە بەڵام دواتر کەمترم کردەوە ئێستا زیاتر motion ە زیاتر motion ە وەڵا لە ئێستادا زیاتر کو بڵێ یعنی سە تەرکیزم خستۆتە سەر ئەو تیمەی پێکەوە یان ینی میسە من تیمێکم لەگەڵا زۆر باشە مادەم ئێستا سەرکردشی ئێستا زۆر زۆر باشە بۆ نمونە ئێستا مەسەلەن یعنی فکرەکانی خۆمیان دەدەمێ پێیان دەڵێم ئاوە بەو ستایلە جا ئێستا وەکو دەڵێ سەرم ئیسراحەتە ینی هەموو ئەو شتانە دەزانن ئەوان ینی لەو لایەنە مشکلم نییە چکە هەمویانم بە باشی ینی پێکەوە وەکو تیمێک لە مێژەش ئا پێکەوە گەشەمان کردی و زۆر باش ئەوە سەبارەت بەو tool انەی باست کرد هەر پرۆگرامێکە هەر پرۆگرامێکە بۆ نمونێسە DaVinci یە من خۆم ئێستا زیاتر لەسەر داڤنشی کار دەکەم Premiere ە یان هەر پرۆگرامێکی دیکەیە ئەوانە وەسیلەنە یعنی چۆن بڵێ ئامرازەکەن تۆ دەتوانانی لەسەر هەر پرۆگرامێک بێ ئیش بکەی گرنگ ئەتوو ئەو فکرەی ناو مێشک خۆتە تۆ دوو بۆ نمونە ڤیدیۆیەک تەیە ڤیدیۆیەک لە لای خۆتە ڤیدیۆیەک لە لای منە تۆ هەر بەرنمەیەک پێت خۆشە لەسەر کار بکەمش هەر بەرنمەیەک پێم خۆشە لەسەری کار دەکەم لە کۆتای ئەو فکری خۆتە یعنی ئەو idea و بیرۆکە و داهێنان و دەرەنجامەکە بزەبێت ئەوەیە مهمەکە ئەگەر نا timeline و effect و plugin و لە هەر هەم پرۆگرامەکاندا هەیە باشە sound effect. هەیە میوزیکە هەیە export و render و ئەو بابەتانەیە هەمووی هەیە گرنگ ناوەڕۆکەکەیە تۆ چۆن بتانی ئیشی لەسەر بکەیت ئەمن حتا لە خولەکەش زۆر تەرکیزم لەسەر ئەوە کردەوە باسم کردوتم ناوەڕۆکەکە گرنگە فکرەکە گرنگە ئەتوکو بتانی بۆ نمونە ئەو بەرداغە بجوڵێنی بۆ ئێرە باشە هەیە ڕێک ئاوا دەیباتن بەڵام ئێگەسە ینی من خۆم بیبم ئاوا دەیبەم و دوای سەبری دەکەمەوە هەیە ئاوا دەی سوڕێنێتەوە هەنی تۆ دەتوانی motion بۆ بەرداغە بە هزار شێواز بیکەی ئیتر ئەوە زیرەکە کە بە جوانترین شێواز بتوانێت سەرنجی خەڵک ڕابکێشێت بەلای خۆیدا ئەگەر نا باقی دیکە هەمووی پرۆگرامن ینی پرۆگرامی زۆر زۆر هەیە بەڵام ئەوانە دیارەکانن کە هەنە ئێستا ئیشیان پێ دەکرێت ئیشیان پێ دەکرێت زۆر زۆر لە زۆر میدیا لە زۆر کۆمپانیا حتا کامێراش بە هەمان شێواز کامێرا زۆری زۆر زۆرە باشە خۆێسا هەر کامێرایەک بێتن لەگەر کەسێک زۆر شارەزابێ بیدی دەست یەکسەر دەزانێت ئەو ئەو location ەی دەوێت ئەو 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 شێکە لە چاوی خۆی دەبینی لە کامێرەکە پیشانی دەدا کاکەمە دەڵێ بە چ مۆبایلێک ڕسم دەگری ئاها بەو شێوازە باشە دەڵێم ئەو مۆبایل دەڵێ وەڵام منیش من بەڵام ئەوە دەرناچێتن چاوەکە دەڵێ من چاوەکە هەیە تۆزێک edit ی لەگەڵ دەکەی زۆر زۆریش یعنی تۆ لەناو کامێرا بۆ نمونە ئێستا ئەو X1 و X5 و ئەوانە هەمووی دارە ئەو zoom انە خۆ بە بەلاش داینە ناوە تر ئەوانە کۆمەڵێک شتن پێویستە ینی بەڕاستی ئەوەی کە دێتە ئەو مەجالە بەوردی ئیش لەسەر ئەو شتانە بکاتن تۆزێک قورسە سەرەتاکەی بەڵام دواتر کە دەڕۆیتە ناوی دنیایەکی خۆشیەکەیە زۆر زۆر خۆشە ئێستا دوێنێ یەک لە ڤیددیوکانمان کرد لەسەر شانە دەرزێت کە بڵاومان کردەوە زۆر دەنگی لە ماوەی ڕۆژێک کە نزیکەی 200 هزار کەس بیبینێتن یعنی لە چەند سعاتێکە خەڵکێکی زۆر زۆر پێی جوان بوو یعنی هەمووی باسی edit ەکەی دەکرد باسی زانیاریەکانی دەکرد باسی شتەکانی دەکرد کە ئەو شتانە دەبینیتەوە بەڕاستی زۆر خۆشە و ئەویشە ئەوەشی خۆشە ینی کە بۆ نمونە زۆر ماندی دەبی زۆر لەگەڵی خەرێک دەبی بەس کە ئەنجامەکەی بۆ نوابوو ئەنجامەکەی ماندیبوونەکەی بزڵ ئێستا بچینە سەر بابەتەچیکە دەورانەکەی لە ژیان هەر کەسە و پێدا تێدەپەڕی هەر یەکەمان بەناوە تقریبا هەندێکمان باس کرد بەس حەز دەکەم بە کورتی لەسەر ئەو بابەتە بدوێن ئەویش چۆن بوو لە مۆنتاژەوە بووی بە خاوەنی کۆمپانیایەکی ئەیجنسی ئەو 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 دەورانە کو بوو ینی چ خاڵێک بوو وای لێ کردی بەو ناو ئەو دەورانە هەبێتن لە ژیانی تۆ وەڵا بە خێرایی باسی دەکەم لەسەری دەڕۆم تموح ئەتو تموحت لۆ شتەکی هەبیتن زۆر کەس هەیە تموحی هەیە دەڵێ من دەمەوێت لە 2000 دە خانووەکی دروست بکەم دەمەوێت ئۆتۆمبیلەکەم هەبێت دەمەوێت بمە خاوەن پیشەی خۆم دەمەوێت بمە خاوەن فلانشت من لە 2014 2014 لە ناو کەناڵ لەبەرەوەی یەکێک بووم لەوانەی کە زۆر جێ پەنجەیان دیارە 2014 وتیان خۆت ئامادەکە دەرنێرنە وڵاتی تورکیا بۆ دەورە طبعا زۆر زۆرم پێ لە کۆی چوار کەس پێنج کەس بووین ینی چوار کەس پێنج کەس ئەو کاتی لە تەلەڤزیۆن نزیکەی 100 بۆ 150 کەس دەوامی دەکرد یعنی ئەوە زۆر زۆر بەلای منەوە تایبەت بوو ئەو ئەو ڕۆژە جا پەساپۆرتشم حاضر بوو یەکسەر حەزەکە ئێستا دەڕۆم ماڵێ دەیێنم و زۆر بەلامەوە خۆش بوو کە ئەو شتە ڕوویدا لەو سەردەمە کە ڕوویدا و ڕۆشمە وڵاتێکی دیکە و ڕاگەیاندنی وڵاتێکی کەم بینی کەناڵە گەورەکانی وەکو ئەتەڤ و تەرەتە و شۆ ئەوانەمان بینی یعنی ئایدیا و ڕۆیم زۆر گۆڕا لۆ ڕاگەیاندن تر ینی بینەری ئیشەکانیان بووم دەچۆم سەیرم دەکرد لۆیە لە مێشی خۆم دەموت ڕۆژە دەبیت یعنی ئەو ڕۆژە دابێتن بۆ نمونە منیش بتوانم لەگەڵ کۆمەڵە گەنجێک پێک وەکو برادەر نەک وەکو مۆزەف و ئەوانە وەکو برادەر پێکەوە هاوڕێ پێکەوە تیمەکی دروستکەین بتوانین کۆمپانیایەکی دروستکەین ڤیددیو لۆ خەڵکی دروست بکەین یعنی ترەوە لەو کاتیەوە منە و فکرەیەم هەر هەبووە بەڵام پاش چەندی پاش نزیکەی 6 ساڵ ح ساڵ ه ساڵ نازانم زۆری خایاند یعنی بەسەر ئەوە تقریبا هەر لە بیریشم کردبوو ئەو شتەیە پەلم لێ نەدەکرد یعنی فکرم لێ دەکردەوە باشە هەنگاوم لۆی دەنا دەمو دەبێ بچمە قۆناغی تر بۆ نمونە مەسەلەن منە و کاتی زیاتر مۆنتاژم دەکرد کە مۆنتاژم کرد دوایی چوومە سەر motion graphic. باشە لەوێ زیاتر یعنی ها حەدەتوانی بەدڵی خۆت جوڵە بە layer ەکان بکەیت بینی و یعنی دەستکاری بکەیت و ئیشی لەسەر بکەیت خەڵک زیاتر حەزی لەو بابەتەیە زیاتر چوومە ئەوێ دواتر سەیرم کرد لە مەجای وێنەگرتنە حەزم لە فۆتۆ نەبووە هیچ فۆتۆی کامێرا ئێستا ژۆکو بە کامێرا فۆتۆ ناگرم قەتیش باسیش باسی ناکەم بەس لە مۆبایل فۆتۆ دەگرم یعنی لە مۆبایل شش جوان بینم فۆتۆیەکەی دەگرم edit ی دەکەم و دایدێنم بەڵام لە کامێرا قەت حەزم لێ نەبووە هیچ کاتێکیش ئەوەش دەوری motion ەوانە بزانە لێرە دەرەنجامەکەی دەردەچیان قەتیش باسی ناکەم یعنی پرسیارشم لێ دەکەن دەڵێم لە فلانە کەس بپرسە چکە ئەو شارەزاترە لە من بەڕاستی حەزم چۆ سەر کامێرا زۆر زۆر چکە ئەو شتەی من دەمویست ئەو شتم بەدەست نەدەگەیشت ئەو وێنەیە ئەو ڤیددیویم بەدەست نەدەگەیشت باشە ئەو نوعە جوڵە و ئەو بابەتانە چون بەخۆم دەستم دەدا کامێرا باشە حرەکاتم پێ دەکرد وڵا لە بیرمە کامیرام بەدەستەگەر ڕۆنی نوشتنەوە کاتی ینی ئیشی ڕۆنی نم دەکرد چکە خۆم لە مێشتی خۆمدا هەبوو ئاوا بەو ستایلە و بەو شێوازە یەک دوو promo م دروست کرد لە بۆ کەناڵی هەر دەنگی داوە زۆر تەقیەوە ینی زۆر زۆر باش ڕۆیشت تر حەزم چۆ سەرێ ڤیددیوی سینەمایی ئاوا لە قتاتی سینەمایی ڕەنگم دەکرد دام دەنا تر دوای قۆناغی ئەوە دەستم کرد بە 3D لە Cinema 4D title و banner و caption و تر ئەو شتانم هەمووی package ی کەناڵم دروست دەکرد identity ەکان بەڵێ بەڵێ ئەوانم هەر هەمووی دروست دەکرد و تر ناوێکم دەرکرد و سەبر سەبر لەگەڵی بەڵێ لەگەڵی ڕۆیشتم کەناڵە گەورەکان داوایان لێم کرد چوومە کەناڵە گەورەکان لەوێش ئیشم تێدا کرد ئیتر هاتمەوە لە کەناڵەکان هاتمە دەرەوە کۆمپانیە گەورەکان ئەو جارە یعنی هەمجار لەگەڵ برادری بازەکەم دەڵێم بڕواناکەم کۆمپانیا ما بێمە ئیشمان لۆی نەکردبێت لە لێرە لە دەرەوەی شاریش ینی هەموو جا بەو برادرم دەڵێم کە زۆر لە مێژە پێکەوەینە دەڵێم ئەگەر دانیشین بڵین چەند ڤیددیومان دروست کردووە بڕوا بکە ناژمێر ینی سەری ڕەنگە 2000 3000 مەبەستم لە ڤیددیۆی final ە کۆتاییە کە بڵاو بێتەوە ینی ئیشێکی یەکجار زۆرمان کردووە و ناڵێم لە شتە هەرە سەرەکیەکان کاک عەبدوڵا ئەوە بوو چاوەڕێ نەبوون ئەوان بە من بڵێن یعنی بۆ نمونە چاوەڕێم نەدەکرد پێم بڵێن وەرە شتە دروستکە بەخۆم دەچم دروستم دەکرد مشکلەی زۆربەی هەرە زۆری گەنجی ما کە لە شوێنێک دادەمەزرێت لای خۆشم ئەو شتانە ڕوویداوە باشە ئەو شتەی ڕوویداوە کە تۆ کارمەندێک دێنی لە لای خۆت دایدەنێ بۆ نمونە چاوەڕێی دەمی تۆ دەکات چاوەڕێی دەستی دەکات پێی بڵێ ئەو شتم بۆ بکە ئەمە قەت ئەو شتم نەدەکرد یعنی ئللا هەنگاوک لە پێشیان بوو پێشەوە شتەکەم پێ بڵێ یەکسەر من دەچوم دەم کرد جا لەگەڵ برادێک پێکەوە ئیشمان دەکرد ئەو وەکو پێشکەشکار بۆ ئەو کاتی هێشتا ئەو باسی شتەکە نەدەکرد دەموت وەرە با ئەو شتە بکەین یعنی هەم جار دەیوت بە پێشە من دەکەوی لەو مۆزوعانە کە ئەوە ئیشی توش نییە باشە دەموت وەرە ئەو پرۆگرامە با دروستکەین زۆر زۆر باشە لۆ ڕەمەزان ئەو پرۆگرامە دروستکەین باشە بۆ شتی دیکە ئەو پرۆگرامە دروستکەین بە بۆ وەرزشی بۆ سیاسی بۆ بەرنمەی هەمە ڕەنگ بۆ هوەری یعنی تر فکرە و شتەکانم زۆر بە باشی تەڕح دەکرد لۆیان یعنی حتا ستۆدیۆم دروست دەکرد لۆیان بە 3D ستۆدیۆم دروست دەکرد دەموت ئاوها کامێرایەک لێرە دادەنین ئاوها ئەو background ەکەی ستایلەکەی ئەوهای ئەوەندە میوانە دێن هەموو دروست دەکردەوە یعنی دادەنیشتم بە دو سعات سێ سعات چوار سعات جاری و حتا بەیانی دادەنیشتم یعنی دەموت بەس چێ شتێک بێنم ها شۆک دەبوون دەکردەوە عادەتەن لەو کەناڵانە مەسەن کە بۆ نەدێت دە ڕۆژ 15 ڕۆژ پێشەوە دەڵێن کاکە شتانە ئامادەکەن کەوایان دەگوتم ئامادەیە یعنی هەموو حاضر کردبوو ئەوانەی کە دەڕۆن مەسەلەن لە هەر شوێنێک کار دەکەن بەگشتی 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 نانە بەگشتی باسیەوە دەکەم چکم بە بەڕاست پێ بڵم لە زۆربەی شوێنەکان ئیشم کردووە دەوامم کردووە مۆزەف بوومە بە دە سعات دوازە سعات یعنی جاری وا هەبوو تا دوازدەی شەو ئەوە نەبێ وا بە ئاسانی ها وەکو دەڵێ هاتوتە سەر حازری حازری ئەوانم هەموو کردو لێ هەندێک لەو مۆزۆعی دەزانم یعنی کو دەزانم چاوەڕێ مە بەما یعنی خاوەنکار پێت بڵێ وەرە ئەوە بکە کە بۆ نمونە ئێستا مەسەلەن ئەوانەی پێکەوە لەگەڵ یەکین قەت ڕۆژە لە ڕۆژان نەمو ئەو شتەی بکەن یەکسەر خۆیان دەیکەن چکە دەزانن ئایدیا و فکرەکانی منیان وەرگتو و جێبەجێی دەکەن لە لای خۆش سە بەیانی لەگەڵ منیش نەمێنن بڕۆنە شوێنێکی دیکە بڕوا بکە جێبەجێیان زۆر بە فراوانی دەبێتەوە و ئەو خەڵکەی بۆ نمونە ئەو ئەو کەسەی کە دەیەوێت بهێنتە لای خۆ بۆ نمونە 800 دلاری ئەگەر بۆ دانابێ بۆی دەکاتە 1000 دلار دەکاتە 1200 دلار جا ئەوە زۆر زۆر دەوری هەیە دەوری هەیە بەڕاستی دوایە کاک زریان جان حەز دەکەم بچمە سەر بابەتەچیکە بەخۆت وەکو بەڕێبەری کۆمپانیایەکی ئەیجنسی سەرۆکی تیمێکی باشە. بابەتی سەرکردایەتیشمان هەیە leadership کە سەرۆکی ئەو تیمە دەبێتن ئەو ئەندامانەی ئەو کۆمپانیانە کە تێکەڵ نەبوون بە ڕۆح بە ڕۆح لە بۆ vision ێک ئیش نەکەن پێکەوە دەست لە ناو دەست یەک ناگەن بە هیچ پێشنیارت چیە لە بۆ ئەو کەسانە وەکو بەڕێوبەرێک؟ وڵی کاک عەبدوڵا من ئەوە فیلمێک هەیە لەسەر بلاکبێری باشە مۆبایلی بلاکبێری کاتی خۆی لە تۆپ بوو زۆر زۆر یعنی بەناوبانگ بوو دوگمەی هەبوو کە ئایفۆن ڕاگەیەندرا ینی ئەوانەی لەوێنە کارمەند و ئەوانەی کە لەوێ کار دەکەن تیان دەبێ ئەمە شتێک بکەین فریای خۆمان بکەین گەناوە مۆبایلێک هاتووە لەم سەم ینی ئەوەی نەماوە دوگمەی نەماوە باشە ئەگەر نەڕۆینە پێش ئێمەش لەگەڵ دواتر لە ناو دەچین ڕاست بەس بەڕێوبەر و دامەزرێنەرانی مەسەلەن بلاکبێری جا فیلمەکە زۆر زۆر بەقوەتە پێشنیار دەکەم هەمووتان تەمەشای بکەن فکرەی زۆر زۆر باشی تێدای بە تایبەتی لەسەر ئەو مەسلەی بەڕێوەبردن و ئەو بابەتانە گوتی ناگوتی ئێستاش خەڵک هەر حەزی لێیە مۆبایلی بلاکبێری بەدەست بگریتن دوگمەی بەکاربیینی ئەها وەچ بڵێ شەچ کلاسیکە دوگمەی بەکاربیینی تر هەر لەسەر ئەو فکری خۆی ڕۆیشت ئایفۆن یەکەم مۆبایلی خۆی بڵاو کردەوە تەقیەوە و دوای ساڵێک ساڵێک دو ساڵ بلاکبێری و زودی نەما باشە زۆر کات هەیە ئەتۆ کە پێکەوە یعنی وەکو تیمەک ئیشی دەکەی بۆ نمونە سەرکردێک لەگەڵ کۆمەڵە کارمەندێک یان کۆمەڵە هاوڕەیە کار دەکەن من زۆربەی ئەو شوێنانەی کە کارم تێدا کردووە ئەگەر زانی بێتم ئەو شوێنە یعنی ئللا لە دوو ئایدیا و فکری خۆی دەڕواتن بە هەڵە لێکشاومەتەوە چکە دەزانم خۆشم تێدا دەچم ینی لەو لەو مۆزوعە بەڵام الحەمدلله زۆربەی ئەو شوێنانەی من ئیشم لەگەڵ کردوونە بڕوا بکە وەکو دەڵێ بەڕێوبەرەکانیان بەخۆیان یعنی هاتوونە وتیان چی بکەین باشە چۆن بیکەین لە کوێوە دەست پێکەین چیت پێویستە من ئێستش لە بیرمە یەکێک لە بەڕێوبەرەکانم پێویستم بە plugin ێک بوو plugin ەکە بای هزار دلار بوو ئەو باسی 2010 دەکەم 18 19 plugin یەک plugin بە هزار دلار هەر سەری سوڕماوتی شتی وایە ئەمە پرۆگرامە ناکردێتەوە کوتم وڵی پێویستمە گوتی شتی جوانی پێ دەکرێت دەتوانانی شتی جوان وتم لەبەر چی دەیکڕم مەگەر شتی جوانی پێ نەکەم ئەو ئەو ئەوی پێ دەکەم یعنی بەبێ مناقەشە هەر ئەوەندە ئەو قسەی کرد وتی تەواو دوو ڕۆژ سێ ڕۆژی نەبرد یەکسەر کڕی وتی ئەوە plugin ەکەی و دەتوانانی ئێستا ئیشی لەسەر زانەوە خەڵک زۆر مهمە زۆر زۆر مهمە یعنی من ناڵێم ئەوانە زۆربیان وەکو بڵێ ئەو بەڕێوبەرانە کە دەبینی ئاوایە تۆ لە خۆتەوە ینی ڕۆح لەگەڵی بزەبت ینی هەموو هەموو کاتی خۆت بەو دەستگایە بەو شوێنە ببەخشی هێشتا کەمە لە هەردوو لا هەردوو لای استفادەی هەیە هەم ئەزمموی نوێ تاقی ئەزمموی نوێ تاقی نوێ پاداش وەردەگری لە بەرامبەری ڕەنگە من لە ناو ئەو شوێنەی کە لێ بووم یعنی تاکە شخص بووم کە سێ جار منیان ناردە دەرەوەی وڵات باشە ئەنیەوە بە هەموو شتێک هەبوو لە بۆ کە لەو زروفە خەڵک کە دەڕۆشت دەڕۆمە خاریج ئادی بوو تر ئێستاش کەمە پێکەوە ئیش دەکەین بەڕاستی ینی قەت ئەوەم نەکردووە کە بڵێن ئەوە بەڕێوبەرە باشە دای من هەوڵم داوە فکری وان وەرگرم چکە زۆر جار ڕەنگە منیش لە شتێکدا هەڵە بکەم باشە من لە هەموو شتێکە وەکو دەڵێم شارەزام لە لە میدیای فرە ڕەنگ ڕەنگە لە هەموو شتێکە سەتاسەد نەی پێکم ئێستا لەگەڵمە لە مۆزوعی دیزین وانە لە من باشترە جاری وایە فکری لە من نوێتر دەداتن بۆیە ڕێگام ینی کردوتە وەکو هاوڕێک ئێمە پێکەوە کاربکەین هەر شوێنێکش تۆ دیقەت بدە هەموو ئەو شەریکاتانە ئێستا شەریک کۆمپانیەکانی ئەوروپی بە تایبەتی لەبەرچی زۆربەی یعنی سەرکەوتونە یعنی هەم ڕۆشتونە بەرەو بەرزی دانەکەوتونە باشە هەموو هەمووی پێکەوە تەمەشاکە زەوێک زەوێکی زۆر تایبەتیان دروست کردووە پاڵە پەستۆی مێشکیان لاداوە مەسەلەن یعنی ئێستا لە لای ئێمە دەڵێ کاکە هە سعات دەوام دەکەی 45 دقە لۆت هەیە ئیسراحەت بکەی لەو 45 دقە نابی هیچ کە بکەی نابی تەلەفۆنیش بکەی هەندێک شوێن هەیە یعنی تو هەر هێشتا دەست بە ئیشەکە نەکردو من جارێکیان هەر شوێنێک داوای کردم باشە هەر ینی بە شخصی داوای کردم ڕۆژمێ دەرێک کە ڕۆژم مقابلە بەش ئیدارە ئەوانە تکاکە تۆ دەبێت لە سەعات نۆی بەیانی بۆ نۆ پێنج دقە ئاخر حەدیتی تاوەکو پێنجی ئێوارە دەبێ بێ داوام بکەیت کاتی ڕێستت 45 دقەیە مۆبایل نابێت لە هەموو کاتێکە بەکاربێنی فلانەش نابێ بەکاربێنی موچەیەکی بەرزیش. باش فکرم کردەوە پارەکەی زۆر باش بوو بەڵام دەمزانی ئەوە یەک مانجش من تەحمل لێ ناکەم فکرەکەی منیش دەکوژی خولق و ئەو حەزەی هەشمە دەیکوژی لەوێن دەرێ باشە وازم لێ هێنا یعنی وازم لێ دەستبەرداری بووم نیکەم بە پارەیەکی کەمتر بێت بەڵام حڕیەتێکی زیاتر بووی متوانم شتی خۆمی تەڕحکەم تێدا جا لێرە ئەو شتە تۆزێک کەمە ئێستا باشتر بووە زۆر زۆر باشتر بوو ئێستا کۆمپانیەکانیش تۆ گەر ببینی دقت بدەی بەڕێوبەر وەکو پێشتر نەماوە کە دێتن سەلام لە کەس ناکاتێک سەر ڕات سەر ئێستا کە نا ئێستا بەعکسەوە زۆر زۆر باشتر بووە دەبینی ینی تێکەڵاوێکی زۆر زۆر هەیە لەو نەبێتن کارەکە ناڕوە کاک عبدوڵڵا ئێستا کە وەکو پێشتر نەماوە پێشتر زیاتر کە ینی خەڵک زیاتر لەسەر دەست و بازوو قوت و ئەوانە ئیشی دەکرد ئێستاوانی ئێستا گەر حەزی لە ئیشەکە نەبێتن خڵکی لە ئیشەکە نەبێ فکرکردنەوە بیرکردنەوە لەبەر چی مەسەلەن ئەو ئەو وڵاتە ئەوروپیانە ئەوانەی دەوروبەر بۆ نمونە وڵاتانی کە پێشکەوتون دێن گەنجی ئێرە دەبن فکرەی ئێرە دەبن باشە دانێ لەوی ئیشی پێ بکەن ڕێگای بۆ خۆش بکەن ها دەڵێ هەموو شتێکت بۆ دابین دەکەم هەموو شتێکت فراهەم دەکەم فراهەم دەکەم و تەواو ئیتر تۆ ئەگەر لێرە بتانی ئەو شتەیە بەرامبەر گەنجێک بکەیت بەرامبەر کەسێک بکەیت کە دەزانی تۆزێک ژیانی قورسە ها تۆزێک ئاسان بڕوا بکە ینی شتی وات بۆ دەوەکات لە تەوەقعاتی خۆتدا نییە ترەوە قازانجی لۆ هەردوولا هەیە ئەو مۆزوعەیە. ئەکید وایە دەستەکانت خۆش بتن هەندێک بچینە سەر بابەتی تەرفیهی بینت لەگەڵ فیلمی حەز دەکەم زۆر خۆش بیتن بە خۆشت هەندێک زار باز دەکەی لە بۆ بابەتەش ئەو ئیشەش زۆر ئیلهام بەخشە لە بۆ بابەتی فیلمەوانە حەز دەکەم یەکەمیشت پێم بڵێ فیلمەک خۆشترین فیلمت بووە لە هەموو ژیانت لە هەموو ڕووەکە لۆ نمونە لە ڕووی ئیش لە ڕووی ژیانی خۆت وڵا ست جوابی ئەو پرسیارت دەدەمەوە تاوان ئەوانەی لە مەجای میدیایش بکەن زۆر حەزیان لە فیلمە لە زنجیرەیە چێژی لێ دەبینن لە دوشتا یەک لەوەی کە دەزانن بە چ زەحمەتێک دروست دەکرێتن لە شێوازی دروستکردنەکەی چکە بەڕاست پێ بڵێم ئەو فیلمانی کە دروست دەکرێتن زۆر بە تەکنیکی بەرز دروست دەکرێت لە مەوزوعی وێنەگرتن و بە کامێرای سینەمایی و تر مۆنتاژە و edit ە و 3D ە و visual effect ە و sound ە و چێژی لێ دەبینن کە شتی خۆش دەبینن یعنی کە و بەرهەمانە بەو شێوازە دەبینن و زۆربەی ئەوانەی لەو مەجالەیش دەکەن بینەری فیلمن حەزیان لە فیلم و ڕەنجش دەبینێتەوە لەسەر کارەکانیان لۆیە ئەمن ئێستا کەمتر هەندێک هەفتەی لەوانەیە دوو فیلم تەمەشا بکەم پێشتر زیاتر ئەگەر مەجالم هەبێت یعنی ئەگەر بەس مەجال هەبێتن چکە من نامێت لی دابڕێم ئەگەر مەجالە بێ حەزم لێ هەموو ڕۆژێک سەری یعنی فیلمێک و ئەڵلقەیەک بکەم وەڵا خۆشترین فیلم بە دەرەجەیەک بەلای منەوە ئەم تقریبن زۆر زۆر فیلمم بینیوە و سەیری زۆر فیلمم کردووە بەهۆی ئەوەی کە قوتابخانم تەواو نەکردووە لە ئینگلیزیا زۆر باش نیمە ناوی فیلمەکان لەبیر دەکەم جا مۆزوعی ئەو لەبیرکردنەوەیم تۆزەک بیرت بێنینەوە ناوی فیلمەی کە من زۆرم حەزێ لەبیرمە ئەوە بەس بە گشتی باسی فیلمەکانی دیکەکەم دەڵم زۆر سەیری فیلم کردووە بەڵام ناتوانم زۆربەی کات ئەو مشکلەم هەیە ناوەکانیان زۆر لەبیر دەکەم ئەگەر نا زۆربەی فیلمەکان لە دوو جار زیاتر سەیرم کردووە ئەو فیلمێک کە زۆر زۆر ینی زۆر زۆرم پێخۆشەوە زۆر زۆر دووبارە سەیری دەکەمەوە بڕوا بکە زیاد لە 20 جار سەیرم کردوێتەوە یعنی کە سەیرم کردوەوە چۆن لە سەرتاوە وەکو ئەوی وابێ لە یەکەم جارەوە سەیری بکەم فیلمی ئینتەرستێلەر ئەگەر بینی بێتت باز لە گردردون و زۆر دەرم لەگە فیلمی زۆر جا پێم وایە شێکە لە شاکارەکان و یەکێکە لە بەرهەمە ناوازەکانی کریستۆفەر نۆڵان من هەموو فیلمەکانی کریستۆفەر نۆڵان لە top دادەنێم چکە بەڕاستی دەرهێنەرێکە کۆتا فیلمیشی ئۆپنهایمەر بوو کە ڤیددیۆم لەسەر کرد دەنگدانەوەی زۆر زۆر باشی هەبوو بەڕاستی ئۆپنهایمەر لە دەنگ لە sound effect یعنی ئەگەر بڵێم دووبارە بوونەوەی نییە ینی زەحمەتە شتی وا دووبارە بێتەوە شتێکی زۆر زۆر خەیاڵاوی بۆ کرا شتێکی زۆر یعنی لەو پەڕی شتێکی ناوازەی و جوانی بوو لۆیە ئینتەرسێلەر بە دەرەجەیەک پێم لە هەر هەموو فیلمەکان خۆشتر لە زنجیرەکانیش دارک دارک فیلمێکی زۆر قوڵە یعنی قەت بە ئاسانی ناتوانانی لێ تێبگەی زۆر حەزم لە فیلمی ئاوا خەیاڵاوی زانستی فیزیاوی شاراوی حەزم لە فیلمی نێزوو لێ تێبگەی. جوانە نازم چێژی لێ نبینم دەمێ فیلمێک سیرکەم یعنی باش دوو جار سێ جار جاو برادێکیشم هەیە زۆر زۆر ینی ئەمە بێکەوە زۆر ینی سەیری فیلم دەکەین ئەوانە دادنیشم مناقەشەی دەکەین چونکە بەعزە فیلمێک هەیە لێی تێناگەی زۆر قورسە زۆر زەحمەتە مناقەشەی لەسەر دەکەین و ئەوانە تر دەڕۆینە ناو مۆزۆعی فیلم و ئەو بابەتانە وەکو ئەکتەریش ئەکتەری سەر بیرم چۆ ناوی ئەوە زۆر خۆش دەوێ وڵی دیارە لە ناوانە ماثیۆ ماکۆنی وابزانم غەڵت نەبم شەر لە ئینتەرستێلەر ڕۆلی سەرەکی هەیە تەبعەن بەدەر لەوە یەک دوو فیلمی دیکەی هەیە زۆر زۆر یعنی بەڕاستی کە ڕۆڵ دەبینێتن تەواو یعنی حەقی خۆی دەداتن کلیان مۆرفی بە هەمان شێوە هەر ئەوەیان لیۆناردۆ بە هەمان شێوە دیکاپریۆ لە فیلمی تایتانیکەوە بزەبت وڵی فیلمی تایتانیک زۆر حەزم لە زۆر لەوێ زۆر حەزم لێنێ وەڵام لە ئینسپشن و لە مەزموعە فیلمێکی دیکەی هەیە زۆر زۆر بە جوانی ینی ئادای کردووەوە فیلمەکانی بەگشتی هەمووی هەر زۆر خۆش باشە بین لەگە فیلمی زۆر باشە مادەم زۆر زۆریش فیلمی نوێ ئەوزانم لەو یەک دوو مانگە یەک دوو فیلمی بە قوتیش دێت دێت لە زنجیرەکانی ژەوم لە بیر کرد هاوس ئۆف دراگۆن ئەوە خەڵک پێم وانییە کەس ینی نەیبینی بێتن دێمە سەر کۆتاییەکان تقریبان وەکو کاک زریان پێت وایە هێشتا ئومێدێک ئومێدی گەنج هەبێتن لە کۆمەڵگەکەی مە بەڵێ هەیە چۆن هەیە بۆ نمونە من کە ڤیددیوەک بڵاو دەکەمەوە دەبینم باسی ئەو حدودەی خۆم دەکەم باشە چکە من باسی شتی عام و گشتی ناکەم ڕەنگە لی دەرچم و شارەزای لی نەبێتن بۆیە لەو مەجای خۆم باسی دەکەم بەڵێ هەیە دەیەوێتن بێتە پێش دەیەوێ تاقە و توانای خۆی سەرف بکە دەیەوێ بەشداری سیمینار و وۆرکشۆپ و خول و ئەو بابەتانە بکاتن بڕوا بکە کاگە عبدڵە کەسی وا هەبووە یعنی پارەی قەرد کردووە قەردی کردووە بۆی خولەکەی بکڕێتن طبعا من حەزم لێ نییە ئەو قسەی بکەم بەڵام زۆربەی زۆری ئەوانەی کە دەزانم لە ئاستی داراییان یان لە ئاستی بژێویان ئاستێکی لە ئێستادا باش نییە ینی بگرە مساعدەشیانم کردیە باشە تقریبا من لەناو لەناو ئەو خولا ئەو خولەی کە هەمە زۆربەی کات پێکەوە ینی تاوتوی مەوزوع دەکەین و هەلی کار زۆر دادنێن تقریبا تا ئێستا دا بۆ 15 کەس ڕۆشتۆتە سەر کار دەبینیم ئەوانەی کە تواناکانیان زۆر باش بووە ئەو کەسانە بوونە کە لە سەرەتادا ینی باریداریان زۆر زۆر باش نەبووە چکە تمۆحی زیاتریان هەیە ئەوە دەگەڕێتەوە سەرچ کە خۆی زیاتر ماندوو کردیە خۆی هەوڵی زیاتری دایە بۆی بگاتن بە شتەکە بۆیە بەڵێ دەبینم خەڵکی گەنجی زۆر دەیەوێتن بێتە ناو ئەو مەجالەوە حەزی لێیە دێتە پێش ینی مناقشە دەکا قسە لەسەری دەکاتن زۆر جار هەبووە من شتێک دادنێم تەمەشام کردیە ڕخنیان لێم گرتووە باشە وتیانە ئەوە ئەوانە بێ ئەوها بێ بالفعل شتەکانیشیان وا بووە ینی زۆر جار هەبووە مەسەوتیانە ئەو sound ە لێرە ئەوهایە ئەو ڕەنگەوە هەیە شتەکانیشان واقعی بووە ینی بۆیە بەڵێ و گەنجی زۆر زۆر ئێستا یعنی دەبینم یعنی ئایدیا و ڕوئایەکی زۆر باشی هەیە بۆی بێتە ناو مەجالە و خۆشی بەرەو پێش باتن هەر هەبیت بژیت سەلامەت بیت کاک زریان جان ئەتو خولە شت هەیە ینی ماوەکانی پێشێسا ڕاتگەیان دەنگدانەوەیکی زۆر زۆری داوە چکە جێپەنجەت لە ناو دڵی خەڵکدا کردبووە ئەو خولە کۆ بوو ڕاتگەیاند و چەند کەسیش تاقیبەن ئیسفادەیان لێ وەرگرتووە و بەردەوامیشن. ئەوەی ڕاستی بێ من کە لە سەرەتا دەستم پێ کرد ڤیددیوم بڵاو دەکردەوە لە شێوازی فێرکاری سەیرم کرد خەڵک داواشتی زیاتر دەکاوە تا ڕوونتر بابەتەکان باز بکەم ئەنی وندەی فکرم لێ کردەوە لە سوۆسیال میدیا ناتوانین لە ڕێگەی ڤیددیوەوە پەیامەکەت بە تەواوەتی بگەینی لۆیە فکرم لەوەی کردەوە پلانەشی زۆر باشم لۆ دانا بە حقیقەت وتم با شتێک بێت دووبارە نەبێتن تر دەستمان بەو بڵاوکردنەوەی ئەو خولە کرد و الحمدلله یعنی ئەوەی ئەمن فکرم لێ نەدەکردەوە زۆر زیاتر زۆر لەوە زیاتر یعنی من تەوقعی خۆم وتم لەوانەیە بە هەردوو خول لەوانەیە سە کەس بەشدار بێت سەد کەس بەشدار بێت بەڵام دواتر لە تەوەقعی من دەرچوو و زۆر زۆر بە باشی بڵاو بووە ئەو کەسانی کە لە سوۆسیال میدیا بە ناوبانگن یعنی بەبێ ئەوی من پێیان بڵێم بەبێ ئەوەی تەکلیفیان لێ بکەم. بە خۆیان ڕێکلامەکەیان بڵاو دەکردەوە بە خۆیان هانی خەڵکیان دەدەدایان ودەوە خولە باشە ئەمە و کوڕە دەناسین لە نزیکەوە ئیتر نزیکەی ڕۆژ بۆ 600 کەس کە ئەوە ڕێژەکی زۆر زۆر بەرزە لە خول لە مەجای motion graphic و مۆنتاژ خەڵکێکی زۆر استیفادەی لێکردێ بەڕاستی زۆربەیان بوونەتە خاوەن کار و خاوەن پیشەی خۆیان بۆەوە بەو شێوازە حەزم کرد بەڕاستی ینی خولێک ڕابگەینم هەم استیفادەی هەبێتن بۆ خەڵکەکە هەمیش بمێنێتەوە چکە لە ڕێگەی ئۆنلاین بڵاوم کردوتەوە تر هەر کاتێک حەزی لێ دەتوانێت سیر کاتنەوە نەبێ وەکو خولی ڕوبەڕوو بەدڵی خۆی دەوێ هەر کاتێک بەڵێ تر بەو شێوازە خولەکەم ڕای دەستەکانت خۆشتم لە پلاندا هەیە بۆ نمونە لە بۆ software ی تر بکەی بۆ نمونە DaVinci بەڵێ بەڵێ ئێستا خەریکم بەڵام بەڕاستی نامێ بە کرچ و کاڵی بڕۆمەە زۆر زۆر دیانی زۆر ڕۆژانە داوا دەکەن دەڵێن خول بکەوە لەسەر ئەم بەرنامە خول بکەوە لەسەر ئەو بەرنامە خول لەسەر ئەو پرۆگرامە بکەوە بەس من نامێ بۆ شێوازە یعنی شتەکان بڕواتن دەمێ حەقی خۆی پێ بدەم ئەو کەسەی کە پارەی پێدەداتن ئەگەر 50 هزارە ئەگەر 200 هزارە کە لە بەرچی دێتە دەرێ ئەو پارەیە حەقی ئەو پارەیە بدەم باشە حەقی ئەو ئەو ماندووبوونە بدەم کە بە دیار ڤیددیوکانم دادەنیشێتن بۆی بەیانی نەڵێ وڵایەوە خولەکەی کەڵکی هیچی نەم چکە من ئەو feedback م زۆر زۆر بەدەگەڕاوە خەڵک زۆر زۆر لەوە ترسی هەبوو ناحەقیشیان نییە زۆربەی ئەو خولانەی کە ڕێکلامی بۆ دەکرێت دەچۆ واقعەکە شتێکی تر بوو من ئەو شتانم هەمووی دیراسە کرد بەڕاستی تۆ بتەوێت خولێکی باش بکەیتەوە پێویست بە کاتی باشە پێویست بە quality ێکی باش بکەیت من چۆن ڤیددیوکانم بڵاو دەکەمەوە هەمان ستایلم لۆ لۆ خولەکە بەکارهێنا کە نزیکەی دە سەعاتە ئیترەوە ماندووبوونی زۆری دەوێت جودی زۆری دەوێتن فکرەی نوێی دەوێتن وئیشاڵە لە داهاتوو لەسەر هەر هەموو بەرنمەکان ئەوەی خولی داهاتوم لەسەر DaVinci دەبێتن کە داواکاری زۆری لەسرە ئەویش ئیشاڵە لەو فترەیە ئیشی لەسەر دەکەین ئینشاءاللە زۆر باشە با بچینە پرسیاری کۆتاییمان لە میوانی ڕابردوومان پرسیارێکی لە جەنابت هەبوو جەنابیشت پرسیار لە میوانی داهاتومان دەکەی پرسیاری میوانی ڕابردوومان ئیمان و دین و عقیدەت لە ژیانی جەنابت چ دەگەێنی پرسیارەشی تۆزە قوڵ و فەلسەفی و زۆر شتی هەڵدەگریتن طبعاان ڕەنگە بە پڕ بە پێستی خۆی نەتوانم وەڵامەکی بدەمەوە بەڵام لە ژیانی واقعی خۆم زۆر کات زۆر ئیش کار لە شوێنی زۆر گەورە بە پارەی زۆر گەورە هاتوتە پێشم بە سەراحەتەن بەڵام ترساوم لەوەی عقیدە و دینم لێ دوورخاتەوە باشە ینی بڕوا بکە شوێنی وا هەبوو دەشمزانی زووتر دەمگەێنێ بە ئێستا بەڵام ئەو لایەنم لە بەرچاو گرتووە کە ئەوە الحمدلله لە عایلەیەکی دیندارین و پەروەردە کراوین لەسەر دینێکی جوان و ڕێک و پێک کە دینی ئیسلامە لۆیە ئەمن ئەوەم لە پێش هەموو ئیشەکانم داناوە ئێستاش بگرە زۆر بەی کات کە client دێتن کارمان بۆ دێتن گەر بزانم کاریگەری دەبێتن لەسەر ئەو لایەنە یعنی ڕەفزمان کردوتەوە نەمان کردو ئەگەر پارەکەشی هەرچەندە باش بێتن چکە لە کۆتاییدا تۆ پارە و ماڵ و سەروەت و سامان ئەمە هەمومان دەزانین ئیسیفادە هیچ شتەشی نییە ئەوەی لەگەڵت دەمێنێتەوە عقیدە و دینەکەتە لۆیە ئەو مۆزوعە بەڕاستی دەستخۆشی لە لەو برا بەڕێزم دەکەم یعنی بە هیچ شتێکی ناگۆڕمەوە بە هیچ شتێک ئەوە لە ژیانی خۆم لە پێش هەموو شتێکە ئەو بابەتە. کۆتا پرسیارم ئەوە دەبیتن پرسیار لە میوانی داهاتوومان بکە. پرسیار لە میوانی داهاتوو وڵات جا دەبێت لێی بپرسین تۆزێک لە نزیک بێتن لە کارەکەی خۆشمەوەیە لە مەجای میدیا ئەگەر ئەو کەسە حەزی دەکرد کەسێکی دیار و لە ڕووی مادیەوە فەقیر بە یانەوە تا کەسێکی دەوڵەمەند باە بەڵام دیار نەبایە. زۆر زۆر سپاس کۆتا پەیامت ئەگەر هەبیتن لە بۆ بینەر و بیسەرەکان ئەو کەسانەی بینەر و بیسەرمانن. دەستان خۆش بێتن تەبعەن ئەوڕۆ پێکەوە گفتوگۆ و مناقەشاتی زۆر باش و خۆشمان کرد بەیەکەوە و خۆشحاڵ بووم کە لە نزیکەوە جەنابتم خۆشحاڵتر بینی بووم دەستان سەلامەت خۆش بی بێتن زۆر زۆر سپاس. ئیشاڵڵا ئەوەی باسمان کرد و ئەو گەنجانەی کە گوێیان لەمەیە بتوانن استفادەیەکی لێ بکەن و سوودی هەبێتن بۆ هەموو لایەک دووبارە دەستان خۆش بێ زۆر سپاس جەنابت خۆش بێ زۆر سپاس هەر هەبیت بژیت زۆر سپاس بینەر و بیسەری ڕادیۆی تەبا لێرەدا هاتینە کۆتایی پۆدکاستەکە تا پۆدکاستێکی تر بە خوداتان دەسپێرم خوداتان لەگەڵ.